خۆشەویستان ئەوەی دەبینن گروپێکی گەشتیاریە سەردانی ئاشاوەی کردیە بەڕاستی کوردستان ئەوەندە خۆشە ئەوەندە جوانە لەسەر تاسەری عێراق خەڵک دێ و سەردانی دەکات بەس ببینن چ خەڵکێک لێرە ئامادەیە و کەشەکە چەند خۆش و جوانە بەس ببینن گەشتیارێکی زۆر ڕووی لێرە کردیە هەموو جۆرە کەسێکی تێدایە واتە خەڵکی زۆر ناوچەی تێدایە سەردانی ئاشاوەیان کردیە ئەو گروپەش هاتن بەڕاستی کەشەکەیان یەکجاری خۆشتر کرد. ئازیزان هەر لە ئاشاوەکو دەبینین گەشتیارێکی زۆری لێیە ئینجا دەمەوێت چەند کەسێک بدوێنم لەگەڵم وەرە بزانین کێ قسەمان لە بۆ دەکا سڵاو لێبێت ممنون الحمدلله باسیم باش بن حالێن واللهی زۆر باشم ئەو کەشەم دیتیە یەکجاری باش بوویمە ئینشەڵا باشتر و خۆشتر دەکەم تو چۆنی باشی الحمدلله نای بەڕێزت ناومە زۆرە کاگە زۆر خەڵکی چەند دەری خەڵکی ئامێدیێمە خەڵکی ئامێدی جامە سەردانی ئامێدیشم کردی ئامێدی چەند جوانە چەند خۆشە سپاس دەکەم بەگەشت هاتی ئێرەیان وەڵا بەگەشتم هاتیێمە و ئێرە ئیش دەکەم لێرەش ئیش دەکەی باشە دەمێ بپرسم ئەو گەشتیاری ئێستا لێرەیە بە گروپ هاتینە یان هەموو تەخوچینێک قەسی ئەو ڕێخەڵکەکەی بەردەی بە گروپم هەستە شوێنمان دەکەن و بە ئایلیان هەیە جێ ئایلیشمان هەیە و جێ گەعدە و گروپمانژی هەیە گروپیشتان هەیە خزمەتی هەر تەخوچینێک دەکەین و گەلێک خێرات گەلێک سپاس دەکەم بە دڵنیایە و دیارە خزمەت دەکرێن لۆیە ڕویان تێکردیە و بەرچەوە خزمەت بەرچەوە و هێنجی بەچاوی خۆم دەمێ بزانم چ ڕۆژێک زۆر گەشتیار ڕوو لێرە دەکاتێ وارە بوترێ ڕۆژانی خۆتبا و شەمبی و پێنجشەمبی هەینی و شەممان زیاتر گەشتیار ڕوو لێرە دەکات چ گەشتیارە چ ناوچەک زیاتر لەن قەرەوەی بەغداد بەسرا و مووسڵ بەغداد ئەوانە لە کوردستان ئیستا گروپی دروست کردووە لە سلێمانی کەرکوک و هەولێر قەسی ئەم شوێنە دەکەن لەو شوێنەش ئەو شارانەش سەردانی ئێرە دەکەن زۆر باشە با من پرسیارێک بکەم هیچ ڕووداوە شتێکی خۆش بووە لێرە کە گەشتیار هاتی بە ڕووی دابیتن مەسەلەن ئەو گروپانی کە تازە مۆسیقایان دەژەن ئەوان بە بەردەوام دێن یان ئەوانیش گروپن ئەوە گروپە و شەریکەی نەیزیکە زۆر بەقووەتە شەریکەی دیکەیشی هەیە بە موسیقا دەهێن و شەریکە هەیە جەوەکەیان زۆر خۆشە جەوەکەی زۆر خۆشە و زۆر حەزی لە شوێنی ئاشەوەیە ئاشەوە بۆ خزمەت گوزاری و بەدڵنیایەوە نینیکی لێرە زۆر حەزیان لەو شوێنەیە خوار و عێراقیش گەرمە ئێرە زۆر فێن کە زیاتر لێ ڕووی لێ دەکات زۆر سپاست دەکەم دەستەکان خۆش بێتن مەمنون جوانەکەتان دەکەین گەلێک ساڵان میێوانی ئێمانە گەلێک مەمنونم سپاس دەکەم دەست خۆش